ئەگەر بوو بە شەڕ ئەوا بێینە خوارەوە، ماڵەکە بەجێ بێڵین و بێینە ئێرە، لێرە خۆمان بپارێزین تاوەکو کاتێک کە شەڕەکە تەواو دەبێت. ئەو شوقەیەی کە تێیدا دەژین ئەمڕۆ لە هەموو سوید ژێرزەمینی نازانم چی شوێنی خۆپاراستن لە کاتی شەڕدا دەرگاکانی کراوەتەوە بەڕووی هەموو خەڵکدا بۆ کە بچن لە نێو شوقەی کە دەژین، بۆی کە ببینن شوێنی خۆپاراستن لە کوێ لە ئەگەری شەڕی ڕووسیا یاخود ئەگەری هەر شەڕێکدا. بۆیە ئەمڕۆ تا کاتژمێر 7 کراوە بوو بۆ ئەوەی کە ئێمە بتوانین بێین ئێرە ببینین. چاو لێکەن سەقفەکەی بەو جۆرەیە. ئەو سەتڵانەیان هەموو داناوە بۆ ئەوەی کە ئاو بکەنە ناو ئەو سەتڵانەوە بۆ کاتی سەیکە بۆ کاتی شەڕ. ئەو تەختانەش کە دەیبینن ئەوانەش لەگەڵ ڕێزم توالێتەکانن. هەموو توالێتانەیە هەر سی کەس دایانناوە یەک توالێت بۆ ئەوەی کە ئەگەر بوو بە شەڕ ئەوا بێینە خوارەوە، ماڵەکە بەجێ بێڵین و بێینە ئێرە، لێرە خۆمان بپارێزین تاوەکو کاتێک کە شەڕەکە تەواو دەبێت.